فراکسیۆنەکان ڕاوبۆچوونی حزبەکانیان لەبارەی دەستور و هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و کۆمیسیۆنی هەڵبژاردن گەیاندە دەستەی سەرۆکایەتی پەرلەمان بۆ ئەوەی دوای هەڵسەنگاندنی بۆچوونەکان کۆبوونەوەیەکی تایبەتی پەرلەمان لەو بارەیەوە بکرێت. ئێمە لە یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام ڕامان وابووە کە ئەم سێ بابەتە سێ بابەتی گرنگن کە ڕەهەندی نیشتیمانیان هەیە. فراکسیۆنی یەکێتی لەگەڵ ئەوەیە دەبێت ئەو سێ بابەتە بە ڕێککەوتنی سەرجەم لایەن و پێکاتەکان بێت چونکە ئەو بابەتانە ڕەهەندی نیشتیمانیان هەیە. سێ بابەتی گرنگ و هەستیارن کە پێویستە تەوافقی سیاسی لەسەر بکرێ، هەموو هێزە سیاسیەکانمان بەیەکەوە بین. هیچ کام لەم بابەتانە بە زۆرینە و کەمینە لە پەرلەمانی کوردستان تێناپەڕێت، پێویستە تەوافقی لەسەر بکرێت. لەسەر بابەتی دەستور، دەستور بابەتێکی گرنگە. ئێستاش هەموو کادەومان ڕاگەیاندووە کە فەراغێکی دەستوری لە هەرێمی کوردستان هەیە، پێویستە هەوڵ بدەین بە هەموو لایەکمان کە هەرێمی کوردستان دەستورێکی هەبێت کە زۆر دواکەوتووین. هەبوایە لە ڕابردوای ئێمە و دەستورەمان هەبوایە. ئێستا ئەو دەستورە پێویستە بە تەوافقی سیاسی ئەوە پێشتر لە خولەکانی ڕابردوو و بە تایبەتی 2015 کە لیژنەیەک هەبووە بۆ نووسینەوەی دەستور کۆمەڵێک مادەی باشی ئامادە کردووە. پێمان وایە پێویستەکە بەردەوام بێت بۆ ئەوەی بتوانێت ئەوە بکەنە بنەمایەک بۆ نووسینەوەی دەستور لە هەرێمی کوردستانەوە. هەوڵ بدرێت کە تاقیدات دروست نەکەین بۆ ئێمە بینە خاوەنی دەستورێک ئەو دەستورەش هەموو تاجێکی خەڵکی کوردستان خۆی بە خاوەنی ئەو دەستورە بزانێەوە. دەستورەکە دەستوری هاوڵاتی بێ، هەموو هاوڵاتێکی هەرێمی کوردستان نەک تەنیا هێزە سیاسیەکان. یەکێتی نیشتیمانی کوردستان و زۆربەی لایەنەکان لەگەڵ ئەوەن یاسای هەڵبژاردن بە پێی هەلومەرجی ئێستا هەموار بکرێتەوە. هەڵبژاردنی پەرلەمانی کوردستان فرەباز نەبێت. پێمان وایەوە لە هەموو دنیا شاوایە کە قانونی هەڵبژاردن ماوەیەکی بەسەر ئاچێ پێویستە کات کە بە پێی هەلومەرجەکان بە پێی ئەو قۆناغە مێژوویی کە ئێستا کوردستانی پیاتێ پەڕەبێت، پێویستە ئەو قانونە دیسانەوە بە تەوافق بە هەموو لایەکمان هەوڵ بێنە و قانونە هەموار بکەینەوە بە شێوەیەک ڕێکی بخەین کە شێوەیەکی سەردەمیانەتر بێ. هەنگاو بە هەنگاو هەوڵ بدەین کە ئەوەی کە قسەی لەسەرەکەین پەیوەندی بە گەشەکردنی دیموکراسی بەرەو پێشوونی دیموکراسیەوە هەبێ لە کوردستانە. یەکێتی لەگەڵ ئەوەیە کۆمیسیۆن بە جۆرێک ڕێك بخرێت پرۆسەی هەڵبژاردن بە شێوەیەکی ڕێکوپێک بەڕێوە بچێت و دەنگەکانیش پارێزراو بن. قانونی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان هەموو لایەکمان ئەزانین کە ئەو قانونە ئێستا پێویستی بەوەیە یانەوە تا دەنگی پێ بدرێتەوە کە بەردەوام بێت، چۆ قانونە کۆتایی پێهاتۆ و مدەکەیان تەواو بووە یانەوە تا یاساکە هەموار بکرێتەوە. لێرەشا ئێمە ڕوئیای یەکێتی نیشتیمانی کوردستان و فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستانمان بەڕوونی خستۆتە ڕوو کە پێویستە دیسان ئەوی بە شێوەیەک ڕێک بخرێتەوە کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان هەر هاوڵاتێکی هەرێمی کوردستان کە چێ دەنگە خاتە سنۆقەکەیەوە مطمئین بێ کە لەوەی کە دەنگەکەی پارێزراوە بێت بەو شێوەیە ئێمە بتوانین جارە چکە ئەمە ڕێ بخەینەوە. لەسەر پرسی دەستوری هەرێمی کوردستان و هەڵبژاردنی پەرلەمان و کۆمیسیۆنی هەڵبژاردن لایەنەکان لە ڕێگەی فراکسیۆنەکان بۆچوونەکانیان پێشکەش کردووە. لە داهاتووش کۆبوونەوەی تر ئەنجام دەدرێت بۆ ڕێککەوتن لە نێوان لایەنەکان. شەوکەت قادر، گەلی کوردستان، هەولێر.